ئەگەر حکومەتی هەرێمی کوردستان هاوکار بێت داتاکانی خۆیان بەڕاستی بە عێراق بدەن، ئەوا عێراق لە مودەتێکی کەما، لە مانگێکانا، بەڵام لە مودەتێکی کەما ئەتوانێ بیکات. و ئەمڕۆش یەکێک لە پەرلەمانتارەکانی و لیژنەی دارایی باسی ئەوەی کرد ئەگەر داتای هەر فەرمانبەرێک نەچێتە بەردەستیان، ئەوان ئامادەییان تیا نییە نە هەژماری بۆ دروستکەن و نە مووچەی بەنێ. کەواتە شتەکە دوولایەنەیە. بە ڕەئی من پێویستە حکومەتی هەرێمی کوردستان نیەت باشەکە پیشان بدا، با کەمتەرخەمەکە لەلایەن ناوەندەوە بێت لە دروستکردنی هەژمارەکان، نەک ئەمان داتاکان تەقدیم نەکەن و هەر بڵێن ئەوان ناتوانن، چونکە لە کاتی نەناردنی داتاکانە ئەوان هەژمار دروست ناکەن و مووچە نانێرن. پەیوەندی بەوە نییە من بچم هەژمارێک بۆ خۆم بکەمەوە یا تۆ یا هەر کەسێکی تر بچێ هەژمارێک بۆ خۆی بکاتەوە، چونکە کردنەوەی ئەم هەژمارە بۆ مووچەیە، ئەمە پێویستی بە داتای ئەو فەرمانبەرە هەیە، ئایا بڕوانامەکەی چییە، ئایا لە ساڵی چەنەوە دامەزراوە، ئایا ئێستا مووچەی ئیسمی چییە، ئایا موخەسساتەکانی چین، ئایا کۆی مووچەکەی چەندە. کەواتە ئەمە هەژمارێکی ئاسایی نییە کە ئەکرێتەوە، ئەمە هەژمارە بۆ مووچە زۆر جیاوازە لەو هەژمارانەی تر کە هاوڵاتییەکی ئاسایی ئەچێ لە هەر بانکێکا ئەیکاتەوە بۆ خۆی. سیستمی بانکی ڕێژەی پێشکەوتوویی ئابووری ئەو وڵاتە نیشانەدا، لە کاتێکا کە ئێمە هەژمارەکە بکرێتەوە لە چەند مانگی سەرەتادا ئەگەر بینیمان هەموو مانگێک ئۆتۆماتیکی مووچەکە یەتە سەر هەژمارەکەمان، ئەوە خەڵک وردە وردە فێری ئەوە ئەبێ کە مووچەکەی هەموو ڕانەکێشێت، بە مەرجێک هەموو بازاڕەکان هەموو دوکانەکان جیهازی ATM یا point of sale ی لێبێت. بەڵام کاتێک کە ئێستا ئێمە لە هاوڵاتیانی هەرێمی کوردستان هیچ متمانەیەکیان بە بانکەکان نییە، هەر پارەیەک بچێتە سەر هەژمارەکەیان ئۆتۆماتیکی هەمووی ڕاکێشن، بەڵام بە مروری زەمەن تۆ ئەتوانی لەگەڵ سیستمی بانکیا خۆت بگوجێنیت و لەبری ئەوەی کە cash هەڵبگری کە هەدەفەکە لێی تەوتین کردنی مووچەی فەرمانبەرانە یا هەر تەوتین کردنی پارە، پارەی cash بە شێوازێکی گشتی ئەگەر باسی مووچەش نەکەین هەدەفەکەی خۆی پێکەیە، بەڵام لە ئایندەیەکی دوورە یا نەک لە ئایندەیەکی نزیکە. لەبەر ئەوە حکومەتی عێراقی سوورە لەسەر ئەو تەوتین کردنە و بە مەرجی تەوتین کردنەکەش مووچە ئەنێرێ. پێویستە حکومەتی هەرێمی کوردستان هەر هیچ نەبێ لەبەر خاتری ئەوەی کە 10 ساڵی ڕێکە بۆ هەموو سەغیرە و کەبیرەیەک، بۆ هەر کەموکوڕییەک کە لە داراییە تووشی بووە، دەستی بۆ مووچەی فەرمانبەران و پلەبەرزکردنەوەی فەرمانبەران بردووە، هەر هیچ نەبێ لەبەر خاتری خەڵکەکەی خۆی بۆ ئاشکردنەوەی سوڵتە لەگەڵ هاوڵاتیانە هاوکار بێ لەگەڵ حکومەتی ناوەندا و داتاکانیان پێشەش کا و لە لایەکی تریشەوە خۆی لە ئەو خاڵەی بڵێن بڕیارەکەی دادگای فیدراڵیە هاتووە کە ئەڵێ ئەگەر حکومەتیش هەرێمیش پێشکەشی نەکرد، بەڕێوبەرایەتی گشتی بڵێن فەرمانگەیەک ئەتوانێ یانی داتای فەرمانبەرانکانی بنێرێ هەتا ئەو کاتەی هەژمارەکەی بۆ دروستەکرێ ئەوان بە شێوازی قائیمە وەریگرن یا واتە.